دەچینە هەولێر و ڕاستەوخۆ پێم نێرمان ساڵح هەرکیمان لەگەڵدایە ساڵح سلااو لێ بێ و بەیانیت باش بابزانین دوایین ڕووداوەکانی ئەمڕۆی هەولێر چین. بەڵێ لارە بەیانی تۆ بینەرانی کێنێن باش لە کارچاڵەکانی ئەمڕۆی شاری هەولێردا وەکو دیار بوو کاتژمێر 12 شەوێ ڕابردوو بینالی یالدرم سەرۆکوەزیرانی تورکیا لە ڕێگەی فرۆکخانەی دەوڵەت شاری هەولێرەوە گەشت شاری هەولێر و لەلایەن سەرۆکوەزیرانی هەرێمی کوردستانەوە پێشوازی لێکراوە و هەر ئەمڕۆ بڕیارە لەگەڵ سەرۆکی حکوومەت و وەزیرەکان کۆب بێتەوە و لە کارچاڵەکیەکی تردا ئەمڕۆ کاتژمێردا واتەکەمێکی تر کاندیدانی ماستەر و دکتۆرا لە شاری هەولێر دەچنە بەردەم ئەنجومەنی وەزیران و خۆپیشاندانێک ئەنجام دەدەن لە بەرامبەر فەرامۆشکردن لەناو حکومەتی هەرێمی کوردستان و جێبەجێنەکردن داواکاریەکانیان و هەر ئەمڕۆ وا بڕیارە کاتژمێردا بۆ 11 داواکاری گشتی هەرێم لە شاری هەولێر ئامار و چاڵەکانی ساڵی 2016 بخاتە بەردەم ڕاگەندکاران بۆ ئەوەی بزانن کە لە ساڵی 2016 داواکاری گشتی چی کردووە. ئەمە تاکو ئێستا کار و چاڵەکانی شاری هەولێرە. بۆ پێم نێرمان ساڵح هەرکی کە ڕاستەوخۆ لە هەولێر و لەگەڵمان بووی سوپاس بۆ زانیارەکانت.